سلاوە خوێنکارانی خۆشەویست، ئەم شەو دێنە سەر یەک لە بابەتە هەرە گرنگەکان، ئەویش بریتیە لە بابەتی پاسیڤ ڤۆیس، واتە بکەر نادیار بە هیوای بتوانین یاسای یەک یان یاسای دووشی لەگەڵا باس بکەین سەرەتا بۆ زانینی بابەتی بکەر نادیار، واتە پاسیڤ ڤۆیس یان گۆڕینی بکەر دیار بۆ بکەر نادیار، واتە لە ئاکتیڤ ڤۆیسەوە بۆ پاسیڤ ڤۆیس دەبێت ڕەچاوی ئەم چەند خاڵانی خوارەوە بکەین. خاڵی یەک، زانینی ڕستەی بکەر دیار لە ڕووی کاتەوە، واتە چ زەمانێکە؟ مەش بەهۆی ئەو دەرخەرەکاتیانەوە دەبێت، واتە ئەدڤێرب ئۆف تایم، واتە ڕستەکەت جارێ لە بکردیارە دەبێت بزانی چ زەمانێکە. پاشان دەبێت بە پێی خودی زەمانەکە بکەر نادیارەکەی لێ دروست کرد. واتە ڕانەبردووبێ دەبێت بکەر نادیارەکەشی ڕانەبردووبێ، واتە پرێزنت سیمپڵ بێ دەبێت پرێزنت سیمپڵ بێ. خاڵی دوو، زانینی بەرکار لە ڕووی تاکوکۆوە، باشە، کە بە زۆری دەکەوێت دوای کارەوە. ئێمە دێین بەرکارمان هەیە، جاری وایە کۆیە، جاری وایە تاکە، چۆن بەرکار جیا دەکەیتەوە؟ بەرکارە وشەیە کە دەکەوێتە دوای کارەوە، باشە. سێ، هێنانی بەرکار بۆ سەرەتای ڕستەکە و دانانی لە جاتی بکەر. خاڵی چوار، گۆڕینی کاری ڕستەی بکەر دیار بۆ شێوەی سێم، واتە بکەر نادیار دەبێ فرمانەکانی ئیلا بێ چی بێ؟ شێوەی سێم بێ. شێوەی سێمەکان شازەکانمانی خوێندکار لەبەرێتی دەتوانین بڵێن لە ساڵ نەوەدی و فرمانانەی کە شێوەی دووەمی ئیدیە، شێوەی سێمیشی هەر ئیدی دەبێت جگەل لە هەندێک فرمانی وەکو شەو، جاری وە شەود، شەونە. خاڵی پێنج کۆتا، ئەگەر بەرکاری ڕستە یەکێک بوو لە جێناوە بەرکاریەکان، بەرکار دوو جۆرە، یان ناوە یان جێناوە، باشە. ئەگەر ناو نەبوو، واتە جێناو بوو، چۆن دەیگۆڕینەوە سەرشێ جێناوی بکەری؟ واتە ئەگەر هاتوو بەرکارەکەت میبێ لە پەڵەشینەکەی باسمان کردووە کە هێنامە لە سەرەتاوە، باشە، دەبێت لەسەر شکڵی سەبجێک دایبنێنەوە، بەڵام خۆی هەردەوری ئۆبجێک دەبینی. واتە می ئەگەر دانرابوو بەرکارەکەت میبوو کە دەهێنیتە سەرەتاوە، دەیکەی بە چی؟ بە ئای. ئەس بوو بۆ نمونە دەیکەی بە وی. یو بوو دیسان دێنیتە سەرەتاوە، هەر بە یو دەمێنێتەوە، چکە یو بە سەبجەکتی ئۆبجێکتی یەکسپێڵە. ڤێم دێنیتە سەرەتاوە، دەیکەی بە دەی. هەر بۆ نمونە دەبێ بە شی، هەم دەبێ بە هی، و ئیت وەکو خۆی دەمێنێتەوە. ئێستا دێنە سەر یاسای یەک، لێرە بە جوانی باسی یاساکە دەکەین. پاس سیمپل پاسیڤ، واتە چی؟ ڕابردووی سادەی بکەر نادیار. یاسا ڕەشەکەی سەرەوە ئاکتیڤ، واتە بکەر دیار، واتە ڕستەی بکەر دیار یاساکەی بەم شێوەیە لە پاس سیمپڵە. سەبجەکتت هەیە، پاس فۆم ئۆ دە ڤێرب، واتە فرمان شێوەی دووەم، زایدان چی؟ ئۆبجێکت. ئەگەر مانی پاسیڤ دروست کەین، ئەبێ ئۆبجێکت دابنێین، پاشان واز وێر، زایدان پی پی. چۆن پاس سیمپڵ دەناسیتەوە؟ لەو بۆکسە زەردەیە بە جوانی باسمان کردووەکە ڕابردووی سادە بەهۆی ئەم دەرخەرەکاتیانە دەناسرێت، وەکو چی؟ یەسەدەی، لاست، ئەگۆ، بیفۆر، یان یەکێک لە ساڵەکان دەلاتە ڕابردووکە. ئەگەر سەی ڕستەی یەکەم کەی تەنها بۆ شەرح لەیرەیە باسی دەکەین، هەوڵێین دوایە بە شێوەی کاغز، بە شێوەی نووسین بۆتان ڕوونکەینەوە لەگەڵم ڤیدۆیە. بۆ نمونە ناز وەشت دە دشز یەسەدەی، ئەگەر سەرنجبەی ناز لەیرە سەبجێکتە، وەشت ڤێربە، دە دشز ئۆبجێکتە. ئێمە دەڵێین ئۆبجێکت ئەو شێکێ دەکەی لە دوای کارەکە، وەشت ڤێربە لێرە، ئۆبجێکتەکە چیە؟ دە دشز، دەرخەری کاتێکەشت یەسردێ، ئۆبجێکت دەبێ بهێندە سەرەتای ڕستەوە. ئەها، دە دشز هێنراوەتە سەرەتاوە، کۆیە؟ وێرماندان. ئەگەر دش بوایە واز دادەنا. چۆن دەزانی پاسن بڵ چکە یەسردەی لە ڕستەی بکەر دیارەکەیە هەیە؟ ئەگەر بانی بکەرەکەی دەرخێنەوەتە بای ئەیجنت بەکاربێنین، دەڵێین بای ناز یان بای هە یەسردەی. نمونەیەکی کەمان هەیە ئاکتیڤ، بۆ نمونە ئای تۆڵد هیم یەسەدەی، پاسیڤ یوز بای ئەیجنت. واتە ئەم ڕستەیە ڕستەکەی بکەر دیارە بیگۆڕە بۆ بکەر نادیار، بای ئەیجنت بەکاربێنە بۆ ئای. لە ڕستەی ئاکتیڤە، لە ڕستە ڕەشەکەیە سەبجێکتە، تۆڵد ڤێربە، و ئەوەی کە هەیە لێرە هەمە ئۆبجێکتە. ئێمە چی دێینە سەرەتاوە؟ ئۆبجێکت. کامەی ئۆبجێکت؟ هەم هێنامە لە سەرەتایی، دەڵێن ئەگە سەرنجی سەهمەکانی سەرەوە بێ، هەم دەیهێنیتە سەرەتاوە، دەبێ بە چی؟ دەبێ بە هی، و تاکە دەبێ واز بەکاربێنین. لێرە ئۆبجێکتەکەت دروست کرد، وازت دانا لەوەری کە تاکە تۆڵد لە فرمانی بکەر دیارەکە، یا شێوەی دووەم و سێمەکەشی هەر تۆڵدە. هی واز تۆڵد، ئۆبجێکت واز شێوەی سێم. ببانەوێ دەریخێنەوە بگەرەکەی بایەکدا دەنێ وشەی یەکەم ئایە، بەڵام ناڵێن بای ئایە، بڵێن بای می، باشە؟ چونکە هەمیشە بەشی ئاخیر بەو جێناوانە دەیکەین کە بە شێوەی پەڵەشینەکەی، ئەوەی کە لە لاکێشەشینەکەی نووسراوە جێک پرۆنان، واتە ئەو بکەری دەیهێنیتە سەرەتاوە، دەبێ بیکەی بە بکەر، چونکە دەری دەخەیتەوە، وەڵی فڵانەکەس هەمیشەی کردووە، دەبێ بیگەڕێت سەر شکڵی ئەو جێناوانەی کە پێوەدری ئۆبجێکت پرۆناون کە لە شینەکەی باسمان کردووە،
ناڵێ بای ئای ئەڵێ بای می جوێ سردەیەکەش دادەنێ نمونێک بێ 2011 نمونەکی نووسینە چیە مستر ئارس ئاسکت مینی کوێسنز ئەمە نمونەکی نووسینە چیە باشە پاسیڤ واتە بکەرنادیار یوز بەکاری بێنە بای ئەیجنت واتە بکەرەکەین بۆ دەرخەرەوە ئێمە دەزانین لە ئیگزامپڵ لە نمونەکەیە مستر ئارس ئەگەر سەیر بکەیت ئەوە سەبجەکتە ئاسکت verba many questions or objects chi de interesata do I ask it object da get many questions ama koya agar kobet chi ba kardeni wa basha firmani rastakat ask it she we do um sema ka shehro khoy wa ka wa object da get many questions where man dana la barawi ka chi koya ask it she we sema ka har waku idiya ka wa farq chi ne mani ub kara ka dar khaina wa dalin chi bye mr Aras. ئێستا ژین لەسەر نمونەیەک لە نمونەی نووسینەکی پاشان دەیگۆڕین بۆ هەڵبژاردن کە لە بەشی خوارە باسکراوە لە نووسینەکی هێنە هەندێک جار لە 2026ەکەی زۆرجار بۆ خوێندکارم نمونانەیەنەوە ریفۆرم بۆ نمونە ریفۆرم دە ئێجوکەیشن سیستم ئین برتن لاست یە ڕستێکی ئەوەدا بە جەنابت لە ناوکەوانەیە کاتی دانراوە لاست یە واتە ساڵی پار دەیرێ دەبێتەوە ئەم ڕستەیە بە پاسیڤ ڤۆیس هەرکەی بۆ مان تەمە سەر مۆزوعەکە دەدادەڵێ یو د پاسیڤ ڤۆیس فۆر د سێنتەنسز واتە بکەرنادیار بەکاربێنم بۆ ڕستانی خوارەوە بەڵام با زەمانەکەی چی بێ لاست یە ئێمە دێین ئەم جۆرە ڕستەیە بکەری نیە تەنها بە فرمان دەست پێ دەکات واتە وشەی یەکەم کە لێرەیە لەسەری دەنووسین ڤی واتە ڤەرب ئەی ئۆبجێکت چۆن دۆزینەوە وەرە تێبینیەکانە لە بیداد و باسمان کرد بەرکار ئۆبجێکت ئەوەیەکێ دەکەی لە دوای کارەوە بەڵام خوێندکار هەندێک جار نازانێ چەند وشە بڕوا دە ئێجوکەیشن بەتەنیا یا دە ئێجوکەیشن سیستم چۆن بەرکارەکە بدۆزێت و ئەگەر واتە نەزانێ ئێمە دێین پریپۆزیشنەکانمان هەیە ئین ئۆن ئات ئەمانە پێدرێت پریپۆزیشن لە پریپۆزیشنەکانە هاوکاری ئەمە دەکات ئەو وشانەی کە دەکەوێتە نێوان ئەمە پێدرێت پریپۆزیشن باشە ئەو وشانەی دەکەوێتە نێوان ڤێربەکە لەگەڵ پرپۆزیشنەکەیە چەند وشە بوو بەوە دەوترێ ئۆبجێکت ئەگەر واتاش نەزانی بۆ دەردەکەی کە وایە ئەوەی کە لێرەیە لەم ناوەڕاستەیە دە ئێجوکەیشن سیستم هەمووی دەبێ بەچی ئۆبجێکت بۆ ئەو وشەی کە دەکەیت فرمانەکە و پرپۆزیشنەکەەوە باشە ئێمە دەبێت بەرکار بین لە سەرەتای ڕستەکەەوە باش کە وایە دە ئێجوکەیشن سیستم ئەمە بەم شێوە هێنامان The education system. دەوەستین. یاسای پاس سمپل پاسیڤ ڤریتیلیتی بەرکار ئۆبجێکت زایدن وازوێر زایدن پی پی. The education system. سیستمز نیە کۆ نیە تاکە کە وایە ئێمە دەڵێن چی واز. The education system was. کە وایە ئۆبجێکت زایدن وازوێر کە وایە وازمان بەکارە لەبەرەوەی کە تاکە. دین فرمانی ڕستە یەکەم هەمیشە بە چاوکی دەدادێت دەبێ بیگۆڕی بۆ شێوەی سێم ئەگەر فرمانە شازەکان و لەبەرمانە ئەگەر ئەوانە نەبوون واتە یاسایەکانە بە ئیدی دەبێت بە شێوەی سێم ریفۆرم ریفۆرمت هەر بەم شێوەیە وەکو خۆی دەینووسینەوە ئیدیەک دەخێنسێ دە ئێجوکەیشن سیستم واز ریفۆرمت کە وای بۆ ڕستێکی بکەرنادێر بەڵام چی مایەوە لە ڕستەکە وەکو خۆی دەنووسینەوە واتە چی ئین بریتن باشە بەم شێوە ناوکەوانەکەش دەکەیتەوە و دەینووسیتەوە لاست یە باشە بەم شێوە دەتوانین دەتوانین ئاسانترین ڕێگەشمان هەیە ئەم وشەی کە ڤێربە لە دوای ڤێربەکەەوە هەتا وەکو ئاخیر هەمووی بێنیتە سەرەتاوە واتە بەبێ قەتەع بەبێ جیاکردنە ئەوەشە دەبێ بە ئۆبجێکتێک باشە تا ئاخیر واتە چۆن دەشتوانین بەم شێوە هەمووی بنووسینەوە بەبێ جیاکردنەوەی دە ئێجوکەیشن سیستم هەمووی دێنە سەرەتاوە باشە سیستم باشە ئین بریتن هەمووی وەک خۆی بەڵام پێش ئینەکە دیسان چی دەیە دە ئێجوکەیشن سیستم ئۆبجێکتی تاکتە هەیە هەر هەمان شتە ئەبێتی بەکاربێنی واز فرمانەکەش چییە ریفۆرمت وەکو خۆی دەیگۆڕی بۆ شێوەی سەرم سێم لاست یارەکەش لە ئاخیرەوە دایدەنی ئەوە یەکەمان تەرجەمەکە لە سیستمی پەروەردە چاکسازی تیاکرا لە بەریتانیا ساڵی پار سیستمی پەروەردە لە بەریتانیا چاکسازی تێداکرا ساڵی پار ئەوە شێوازێکی نووسینەکی بوو دەینە سەر هەڵبژاردن چو دە ڕایت پاسیڤ ڤۆیس فۆر دیس سێنتەنسز ئەم ڕستەیەمان هەیە باشە چۆن بتوانین
بیگۆڕین بۆ بکردنا دیێر لیرەیە من چوار اختیارم دا ناوە پرسیارەکان نووسیدە بۆی کاتمان بۆ بگەڕێتەوە بەڵام پرسیارێکی وادێت بە بەدەرسێت چۆن ئۆبجێکت جیا بکەیتەوە لیرەیە موڤ ڤێربەکە باشە ئەمە ڤێرب ئێمە دەڵێین پریپۆزیشنەکان ئەوەی کە کەوتۆتەم ناوەڕاستەوە واتە ئەو شەی دەکەوێتە نێوان پریپۆزیشنەکە و فرمانەکەەوە باشە پریپۆزیشن لەگەڵ فرمانەکە دەبێت بە ئۆبجێکت لیرە زەمن دیاری نەکراوە بڵی بە چ زەمانەی دەکەین با ئەمڕۆ باسی پاسمپڵ بکەین باشە دیاری نەکراواتە چی یاسایەک ڕاست بوو دەبێت ئەوە هەڵبژێرین سەرنج بە لە هەر چوار نمونەکە the luggage هێنراوەتە سەرەتاوە باشە ئەمە کێشێکی نییە the luggage was moved دایرە ڕاستە واتە ئۆبجێکتی هێناوە ئۆبجێکت was ئەمە تاکە باشە moved ئەوە شێوەی سێ دایرە ڕاستە into the new house باشە هەمووشی نووسێتەوە بەڵام خەلەلەکە لەکوایە ناو بۆ ئەوم دەرخەرێ بەکار ناهێنێ بۆ ڕابردووی سادە یەسردەی لاس نەمانە بەکار دەهێنرێ کەوایە هەڵەی ئەمە لە دەرخەرەکاتێکە باشە زانیارێکی خۆت بۆ خۆت لەگت وشەیەکە هەرگیز کۆی نیە ئەمە هەمیشە بێت چی بێت تاک بێت باش دین بی ور دەکەینەوە the luggage باشە ئەمە ئۆبجێکتەکە هێنایە سەرەتاوە دایرەی ڕاستە لیرە وەر کۆیە لەگجیش تاکە کەوایە هەڵەکە لێرێ با مووفتەکە شێوەی سێنبێ و لاستویکەکەشی گونجاوێ کەوایە هەڵەیەەکەی لێرەیە هەڵی نابژێری کەوایە ئەیوبی تا ئێستا هەڵە دەرچوو سی the luggage باشە ئەمە ئۆبجێکت هێنرایە سەرەتا چکە ها دەزانین ئەوەی دوای ڤێربەکە ئۆبجێکتە وازیش ئەمەش تاکە مووفت شێوەی سێمە into the new house تاوکەرەکەشی نووسێتەوە لاست ویک کەوایە وەڵامی ڕاست سیە ئەی هەڵی دی لەکوێ the luggage isn't مەرج نییە بڵێ لە بەرەوەی کە نەرێ هیچ کێشەیەکی نییە لێرە بەڵام هەڵەکە لەکوێ ئەمە نەگۆڕاوە شێوەی سێم و isn'تیش لەگەڵ دەرخەری کاتی ڕابردووە نابێت کەوایەمەش نمونەیەکی کە بەم شێوە بوو لە هەڵبژاردنە دەینەسەر نمونەیەکی کە بۆی کە زیاتر پراکتیس کەین find the right passive voice for the sentences باشە دیسان ڕستەی کەمان هەیە لێرە check the engine of the cars ئەوەی کە هەیە لێرەیە باشە سەرنج بە ڤێربەکەت کامەیە دیسان چەك ئۆبجێکتەکەت کامەیە ئێمە دەڵێین لە پریپۆزیشنەکانە ئەو شەی کەوتە نێوان بۆ نمونە پریپۆزیشنەکە و ڤێربەکە دەبێت بە ئۆبجێکت بەڵام حاڵەتی ئۆف بۆیە باسمان کردووە بە جیا لێرەیە ئەمە نمونەیەکە دەبێت تێبینی گۆر بگرێ هەموو پریپۆزیشنەکان بەو شێوەی سەرەوە بە هەردوو شێوەکە پاسیفۆزی لێ دروست دەکرا جگە لە پریپۆزنی ئاڤ هەر کاتێ ئەم پریپۆزیشنەت بینی نابێ قەتعی بکەی واتە چی ڤێربەکە جیا بکەرەوە بۆ من لە دوای ڤێربەکەەوە هەتاوەکو ئاخیر هەمووی دەبێ بە یەک بەرکار بەبێ جیاکردەوە لەسەرەوە پاسیفەکەمان بە دوو شێوە هەل کرد واتە پریپۆزنی ئاڤت هەبوو هەمیشە بە تاریقەی دووەم دەیکەی واتە نابێ قەتعی تێداکرد چونکە ئۆف دەوری گرەیەک دەبینێ گرێش دەزانی دووشت دەبەستەوە بە یەکەوە کەوایە نابێ گرێشی ناویە دین شیکاری دەکەین با بزانین ئەمە چۆن کراوە ئۆبجێکتەکە دەبێت چی بێ هەمووی ئۆبجێکت بێت قەتعکردنمان نییە بە هیچ جۆرێک باش سەرنج بە the engines باش ئەمە هێنراوە کەوایە were checked ئۆڤەکەی لێکراوەتەوە یاتە قەتع کراوە بەت ئینجنزەکەی هێناوە باشە نابێت وتمان لە ئۆڤا دەبێت چی بێت the engine of the cars پێکەوە بن کەوایە ئەم قەتعی کردووە نابێت با وێریش دابنێ بۆت با یەسردەی دابنێ با فرمان شێوەی سێمە کەوایە هەڵێ بە هیچ جۆرێک هەڵی نابژێری بۆ من دین بۆ بی the engines باشە of the cars قەتعی نەکردوو هەمووی پێکەوە هێناوە باشە engine of the cars ئۆبجێکتێکی کۆیە واتە بزوێنەری سەیارەکانە ئێسی کۆی دەسەر وێرشیت بەکارێرا کێشەیەکی نێ چەکت شێوەی سێمە لاست ویک کەوایە ماس دەکەی وەڵامێکی ڕاستە سی the engine of the cars ئۆبجێکتەکەی بە دروستیدا ناوە تایرەی ڕاستە بەڵام لەبەرەوەی ئۆبجێکت کۆیە واستاکە بە هیچ جۆرێک ناگوت جێ با شێوەی سێمە تەبێ با یەسردەیت هەبێ کەوایە خەلەلە لەبەر خاتری ئەوەی کە چییە بێکەمان ناگونجێ لەگەڵی دینە سەر کۆتا اختیار the engine of the cars دیسان ئۆبجێکتەکەی بە جوانیدا ناوە بەڵام لێرە نەواز وێر هاتووە نەفرمان گۆڕاوە شێوەی سێم کەوایە هەڵەیە خۆشەویستان ئەمە تەنها دوو نمونەیەک بوو لە مەزەمەکان نمونەی زۆرترمانێ
شش یاسای پاسی ووز بانه که بجوانی رون کرد تو انشاءالله هر زرگ دین و بس یاسایک با تیر و تسلی بس دکن با ایوی خوشویز به هیوادارین که توانی بیت من سود یک من با ایوی خوشویز کن سپاسی ماوسا نظر قبول کن خوینگر خوشویز کن که تاکی خوش